خوشحالین ئەم ساڵیش بەڕێ وبرایەتی گشتی پەروەردەی هەڵەبجە ئەنجامی دڵخۆشکەری بەدەستێناوە. سێ خوێندکارمان دووەم بوون لەسەر ئاسی هەرێمی کوردستان کە ئەمە ئەنجامی دڵخۆشکەرەوە جێگای شانازیە هەم بۆ خۆیان و هەم بۆ خانەوادەکانیان و بۆ مامۆسایان و خوێندرگاکانیان و لە قۆناغی پیشەیش دوو خوێندکارمان دووەم و سێم بوون لەسەر ئاسی هەرێمی کوردستان کە ئەم ئەنجامانە بۆ ئێمەی مامۆسایان ئەنجامی دڵخۆشکەرن و بەرهەمی ڕنج و ماندووبوونی ساڵێکی مامۆسایان و هاوپیشەکانمانن لەم پارێزگایە. مڕزگار ڕێبوار ڕەحمان بە کۆنمرەی 90.7 لەسەر ئاسی هەرێمە سەربەشی زانستی. زۆر سوپاسی گەورەکەم کە ئەمانی عەتی پێبەخشی و پاشان سوپاسی خێزانەکە مەکەم، سوپاسی دایکی خۆشەویست مەکەم، سوپاسی باوک مەکەم، سوپاسی مامۆساکان مەکەم کە توانییان هەندەرێکی باشی من لە کاتی خوێندرا. شادانەکەم حەمە ڕەشین دوم لەسەر ئاسی هەرێمی کوردستان لە ئامادەی پیشەی هەڵەبجەی دێخەڵ دەستێکی خۆشم و زۆر سوپاسی مامۆسا بەڕێزەکان مەکەم بە هەوڵ و مانبوونی ئەتوانی ئەم نمرەیە بەدەست بێنم. من باوان نەجبەدین عەلی خوێندکاری ئامادەی ئەحمەد موختار جافی کوڕان لە هەڵەبجە. سپاس بۆ خوا یەکەمی پارێزگای هەڵەبجە بووین، دووەم لەسەر ئاستی هەرێمی کوردستان. سپاسی خوا ئەکەین کە هیدایەتی یاین ئامانجێدانین ئیستیقامی پێبەخشین لەسەر هەوڵ و تێکۆشان بۆ بەدەستێنانی ئەو نمرە بەرزەیە لە ئاخیرە هەوڵ و ماندووبوونەکانی لێوەرگرتین، قبولی فەرموو ئامانجی گەورە و باشی پێبەخشین. سپاس بخۆ. من ئەمەیە سپاسی دایک و باوکی ئازیز و نەنکم بکەم کە پاپشتی سەرەکیم بوون، هەموو هۆکارێکیان بۆ دەستەبەر کردوون بۆ بەدەستێنانی ئەو نمرەیە. من خوێندکار عەبدوڵڵا جەمال عەبدوڕەحیم سێم لەسەر ئاسی هەرێم لە بەشی پیشەسازی لە بەشی کانزاکان بە کۆنمرەی 94.12 سێم لەسەر ئاسی هەرێم و هەستێکی خۆشم هەیە بەو کۆنمرە و دەستێوەشۆش. نام دیمان عەبدوڕەحمان عەبدوڵڵایە، توانم بە کۆنمرەی 698 پلەی دووەم لەسەر ئاسی هەرێمی کوردستان بەدەست بێنم لە بەشی زانستی لە ئامادەی هەڵەبجەی کچان. هەستێکی زۆر خۆشم هەیە کە توانیم ئەم نمرە بەدەست بێنم. سوپاسی خوای گەورەی ئەکەم، سوپاسی دایک و باوکمەکەم. هیوادارم هەموو خوێندکارانی دوای منیش بەردەوام بە بەرپێشبردنی هەڵەبجە و هەروەها هیوادارم لە دوا ڕۆژدا بتوانین کە خزمەتێکی باش بە کۆمەڵگە و بە کوردستان بکەین.